سڵاوتان لێبێ بەڕێزان ئێرە بەردەم نەخۆشخانەی شەهید دکتۆر هێمنە کە تایبەتە بە کۆرۆنا ئەو کارمەندە خۆبەخشانەی کە لێرەن لە بەشی چاودێری ورد یاخود لە نەخۆشخانەکە دەوامەکەن هاتوون ناڕزایەتی دەرەبڕن بەوەی کە دەڵێن چوار بۆ پێنج مانگە هیچ بڕەهاندانێکمان وەرنەگرتووە کاتێک هاتوین بەڵێ نێوان پێداوین کەوا مانگانە نزیکەی 250 هزارێکمان بۆ سەر بکەن بەڵام ئەوە چوار بۆ پێنج مانگە هیچ هاندانێکمان وەرنەگرتووە من دەمەوێت بەشێک لە ئەم کارمەندانە وەربگرم بزانم لە دەمی خۆیانەوە باسی داواکاری خۆیان و ناڕەزایەتی خۆیان بکەن و ئێوەش لەگەڵمان تا ئێستا ئەو مەعاشە یانی ئەو چوار مانگە بێ دوا کەوتووە زۆر زۆر بە بێباکانە سێ مانگ چوار مانگ دواکەوێ ئینجا ئاگاتە دەستمان. حکومەتی بەناو هەرێمی کوردستان گوناحە بڵێی حکومەت یانی پێیان ڕەوا نابینی ڕۆژی دە هەزاریان بۆ سەرف بکا. بەڕاستی ئێمە دڵمان ژانەکا کە نەخۆشەکانمان بەجێ هێشتووە ئەوانیش هەموو کەسوکاری ئێمەن هەموو عایلەی ئێمەن. لە سای هەشتای ئەم ئەم بەر و ئەو بەریش هەردوو خەستخانەکە لە سای هەشتای خۆبەخش بەڕێوەی ئەبەن. ئێوە وەکو کارمەندانی نەخۆشخانەی شەهید دکتۆر هێمن داواکاری و ناڕەزایەتی ئێوە لە ئێستایا لەسەر چیە؟ لەسەر ئەوەیە کە حکومەت هیچ باکێکی نییە لە پای ئەو هەموو ئیشکردنەی ئێمە هەر لە سەرەتای هاتنی ڤایرۆسی کۆرۆناوە ئێمە لە قاوشەکانە خزمەتی نەخۆش دەکەین لە بەرامبەر پارەیەکی ڕەمزیە کە بۆ پارەی هاتوچۆ خواردنە ئێمە ماوەی پێنج مانگە هیچمان وەرنەگرتەوە ئەمڕۆ هاتوین داوای مافی خۆمان بکەین. ئێوە چەند مانگە هیچ بڕە هاوکاریکیان پێ نەداون وەکو سەرەتاش کە هاتن بەڵێنیشیان پێ داون؟ پێنج مانگە یەکەم جار بەڵێنی بڕە پارەیەکی زۆریان پێیان بۆ مانگانە و بەڵێنی دامەزراندنیشیان پێیان وتیان دائەمەزرێن لەبەر ئەوەی لە ئێستا هیچ کەسێک نایەتە ئەو سێکتەرەوە چکە هەمووی ئەترسا لەبەر ئێمە مەترسی بین بۆ سەر عیلەمان بۆ خۆمان بۆ خێزانمان بۆ هەمووی مەترسی بوو ئێمە لە بەرامبەر بەڵێن و وعدێکی زۆرە هاتینە ناوەوە کە ئێستاش ئێمە بەری ناین و هەر بەردەوامین لەبەر هاونیشتیمانیان و خەڵکی شارەکەی خۆمانە ئێستش پێمان ناخۆشە کە چۆڵمان کردووە ئەو کەس وەکو کەسوکاری خۆمان ئەو نەخۆشانە بەجێمان هێشت نەبوونی ئێوە لە ژوورەوە کێشە و گرفت بۆ نەخۆشەکە و بۆ نەخۆشخانەکان دروست زۆر زۆر کێشە و گرفت دروست دەکات چونکە ئێمە لە چاودێری وردی کۆرۆنا ئیشەکەین ئەوان هەر دەقەیەک هەر لەحزەیەک پێویستیان بە ئێمەیە ئێمە ئەبێ هەموو شتێکیان بۆ بکەین ئێمە ئەبێ خواردن کەین بە دەمیانەوە ئەبێ ئەم دیو دیویان کەین ئەبێ چاودێری ئۆکسجینیان بکەین چاودێری هەموو شتەکانیان بکەین. هیچ کەسێک هاتووە بەدەمتانەوە داواکاریەکەتان گوێ لە بگرێ و بیگەیەنێتە لایەنی پەیوەندیدار؟ تەنها بەرپرسی سەندیکای تەندروستی هاتووە بۆ لامان کاک هاوژین هیچ کەسێکی تر نەهاتووە کێشەکەی ئێمەش لەوەیە کە هەموو شتێک لەلایەن سلێمانیەوە داوا کراوە بەڵام موافقەتی وەزیری ماوە یعنی نازانم موافقەتێک و ئیمزایەک و ئەمە لە بینی وەزارەتە بۆچی ئاوا ئیهمالەکرێت. تا کەی لەسەر ئەم ناڕەزایەتیە بەردەوام؟ وەڵا ئێمە هەر بەردەوامە بین چاوەڕێی نوێنەرەکانیشمانەکەین ئاخۆ چیمان پێ ئەڵێن و چۆن بەردەوامە بین. داواکاری سەرەکی ئێمە ئێمە خۆمان وەکو خۆبەخشەکان هاتوین یعنی ئامانجی ئێمە لە سەرەتاوە دیار بووە کە بۆ خزمەتکردنی خەڵک بووە کە ئامانجی ئێمە خەمخۆری بووە لە چارەسەرکردنی ئەو چارەخوازانەی یەن ئەم خەستخانە کە بێگومان کەسانێکن هەم لە ڕووی مادی هەم لە ڕووی معنەویەوە ڕووخاون یعنی دۆخی وڵاتەکە و دۆخی تەندروستیان و خاص نەخۆشەکانی کۆرۆنا زۆر ڕووخاندونی و ئێمە شک و کارمەندەکانی چاودێری چڕ کە لە یعنی هەستیارترین شوێنی ئەم خەستخانە چاودێری چڕ ئیشەکە بەڵێ ئەو ئەو کەس ئەو نەخۆشانەی کە لە قاوشەوە بۆسیان زۆر زۆر خراپ بوو و نەیان توانیوە لەوێ یعنی دەست بگرن بەسەر چارەسەرکردنەکەیانەوە یعنی بتوان یعنی سنوورێک دانەن بۆ تەشەنەکردنی ئەو نەخۆشیە نردویان بۆ لای ئێمە و ئێمە سەرڕای هەم ئەو هەموو مەترسی کە لەسەر خۆمان و خێزانەکانمان هەیە بڕێک موچەی کەممان بۆ دیاری کراوە وەکو هاندان یعنی کە ناگاتە 240 هزار هەنێمان یعنی زۆر زۆر دواخراوە سەرڕای ئەوەی ئەو هەموو گەنجانە ئایلەکانیان کەم دەسن هەیەە خۆی بێ ئیشە هەیەە لە شارێکی ترەوەێتە ئێرە ینی تا ئێستا ئەو مەعاشە یانی ئەو چوار مانگە بێ دوا کەوتووە زۆر زۆر بە بێ باکانە سێ مانگ چوار مانگ دواکەوێ ئینجا ئاگاتە دەستمان. باشە هۆکار چییە بەدوایە چون بزانن بۆچی ئەو پارە هاندانە سڕایەوەی کە وەک وت کەمیشە بەڵام چوار مانگ دوایان خستووە؟ وەکو کاک هاوژین فەرمووی کێشەکە لەوە نییە کە بڵێ ئەمە شتێک بێت کە یعنی بەدەست کەسێک بێ ئێمە بڕۆین یعنی ئاهی دەردی خۆمان بەرینە لای ئەو کەسە و یعنی چارەسەرێکمان بۆ بکات. کێشەکە لەو ڕۆتینە تەندروستیایە کە هەیە یعنی کاتێک یەتە سەر مەسەلەی دابەشکردنی دارایی ئەوترێ ئالم لەم پێشوازی ئێمە هەر بە پارەی وەرەقەبڕینێکی ئاسایی ئەکرێ پارەی ئەو هەموو کارمەندە کە زۆر یعنی زۆر ژمارەیان کەمە ناگاتە 140 کەسێک دابین بکرێ. ئەڵێن ئەمە بابێکی ترە و ئەمە میلاکێکی ترە سەر بە داراییە و ئەمە بڕیارێکە سەر بۆ یعنی سەر بە وەزارەتی تەندروستی و ئێمە ناکرێ ئەم پارە لەویا سەرف بکەین و یعنی تەندروستی ئێوە بۆ ئی خۆی نازانێت بە نەبوون بە ئەوە نییە کە بەهی خۆیمان نەزانێ ئەوانش کۆمەڵە کەسی دڵسۆزن دەسەڵاتێکی سنوورداریان هەیە لە کۆمەڵە شوێنان هەوڵێکمان بۆ ئەیەن بەڵام کێشەکە لەوە لە هەولێرەوە جوابمان لێ ناگێڕنەوە لە هەولێرەوە ئەو بڕی هاندانەمان بۆ سەرف ناکرێ یعنی ئەوانەی ئێرە تا توانی بێتیان یارمەتی ئێمەیان یاوە کە زانیان لە سنووری ئەوانە نییە داوای یانی چاوەڕوانکردنیان لێکردین داوای ئارامگرتنیان لێکردین ئێ ئارامگرتنەکەش چەندێکە ئێمە پێنج مانگە بێ چوار مانگە بێ ئاراممان گرتووە نەمانویستوە ئەو نەخۆشانە باجی ئەوە بن کە ئێمەیان لا نەبین تەنانەت ئێسش کە ئێمە هاتوینەتە دەرەوە چەند هاوڕێیەکمان لە ژوورەوە داناوە بۆ ئەوەی هیچ نەخۆشێک یعنی نەبێتە قوربانی ئەم ئەم بابەتە. یعنی لەگەڵ هەموو شتێکی شایمە هاتوینەتە ئێرە هێشتا بۆ جۆرە یعنی هیچ کەسێک نهاتوەتە سەرخەت و داواکاریەکان بۆ جۆرە ڕۆشتووە. تا ئێستا کەس نەهاتووە بەدەمتانەوە داواکاری سەرەکی ئێوە گوێ لێ بگرێ و بۆتان جێبەجێ بکات؟ تا ئێستا کاک هاوژین بەڕێوبەری سەندیکا ئەوەنەی بە ڕواڵەت و بە مەدانی هاتبێتە ناومان و پرسیاری خواستەکانی ئێمەی لێ کردبێتین و لەگەڵ ئەو کەسانەی کە یان لە سەرو خۆمانەوەن بەرپرسن لە ئێمە ئەو هاتووە بە دەممانەوە یانی تا ئێستا کەسێکمان نەبینیوە کە یانی هەر ڕووبەڕوو بێت بڵێ ئێوە چیتان ویست. بەداخەوە ئێمە دوو ساڵە بە بەردەوامی لە ناو ڤایرۆسی کرۆنایە کار دەکەین، بەڵام حکومەتی هەرێمی کوردستان مافەکانمان پێ نادا. دوو ساڵە لە ناو نەخۆشی کۆرۆنان. لە ناو کرۆناین پێ ینی ئەو مەترسیە کە لەسەر ژیانی خۆمان و بەڕاستی خانەوادەکانیشمانە ڕۆی تۆ بۆ ماڵەوە مناڵەکەت لێت ڕاکەنە هەقیشی نییە. بەڵام خزم و کەسوکاریش دەترسێت خزم و کەسوکاری زۆر جار نایەتە ماڵە تۆ لە ناو کرۆنایە کارەکەیت ئێمە بە هەر حاڵ موچەیەکی خۆمان هەیە بەس ئەم خۆبەخشانە شەو و ڕۆژ ماندوو نەناسانە کارەکەن حکومەتی بەناو هەرێمی کوردستان گوناحە بڵێ حکومەت یعنی پیان ڕەوا نابینی ڕۆژی ده هەزاریان بۆ سەرف بکا. ئێستا تۆ لەگەڵ ئەم کارمەندانە ئیشەکەی نەبوونی ئەمان لە نەخۆشخانەکانە تا چەند کێشە و گرفت بۆ نەخۆشەکان دروست زۆر لە سەدان لە سا نەوەدی نەخۆشخانەکان خۆبەخشەی بابەڕێوە خۆبەخشەی بابەڕێوە. باشە بۆچی وەڵامی داواکاریان نادەنەوە خۆ ئێستا داواکاری ئەمان من قسەم لەگەڵا کردوون یعنی بەس داوای ئەو پارە هاندانەکەن کە ڕەنگە 200 هەر شتێکی زۆر کەمە ئێ حکومت بێباکە ئەنی حکومت بێباکە لە بەڕاستی داواکاری هاوڵاتیان ئەو ئەو داواکاری ئەمان تا چەند ڕەوایە ئەو کارمەندانە کێسەکەیان 100% ڕەوایە ینی مەفروز بوو حکومت زیاتر هاوکاریان بکە نەک ده هەزارەکەشیان نایەتیە ئێستا ڕۆژانە ده هەزارە ئەویش بۆکو باسێک چوار پێنج مانگە مانگە وەرنەگیراوە نێ مانگی دوانزەی بڕات سەر پێنج مانگ تا ئێستا وەرنەگیراوە. ئێوەکو کارمەندەکان نەبوونی ئێوە و ئەم بایکۆتی ئێوە تا چەند کێشە و گرفت بۆ نەخۆشەکانی بەشی چاودێری ورد دروستە ئوستاز گیان لە خەسخانەیە کاتێک کە ئێمە چینە قاوشەوە ئێستا من لە عینایە داوامەکەم لە عینایە ئەگەر لە ڕاستی پرسی هەموو کەیسێکی عینایە پێویستی بۆیە کە کارمەندێک ئیشی بۆ بکە باشە بەڵام من ئێستا خۆم لەم ئەم شەو لێرە خەفەر بووم بە شەش کارمەند 20 نەخۆشمان بەڕێ کردو هەر نەفەر هەر نەخۆشێک یەک کارمەندی پێویستە ئەگەر لە ڕاستی پرسی یعنی ستانداردی جیهان پرسی پێویستە هەموو نەخۆشێکی عینایە کارمەندێکی هەبێت بەڵام ئێمە ئەم شەوەکە بە شەش کارمەند یعنی بە شەش ئەقد هەموو عینایەمان بەڕێوە بردووە کە ئەمەش تەسیری هەم لەسەر ئێمەوە هەم لەسەر نەخۆشیش هەیە ئێمە زیاتر هیلاگە بین و ناتوانانی سەیتەرەیەکی باشیش بەسەر نەخۆشەکان ناکەین لەوانەیە کە تۆ ئەوە هیلاک بووی نەتوانی خزمەتێکی باشی نەخۆشەکە ئێستا چەند چەند مانگە ئێوە هیچ بڕە پارێکتان بەسەر ناکەن من خۆم نزیکی پێنج مانگە لەم خەسخانەیە داوامەکەم باشە کاتێک هاتم وتیان ئێوە هاندانێک وەرەکەن باشە بەڵام تەنها یەک مانگ من هاندانم وەرگتووە لە دوای ئەو مان بەڵێ لە دوای ئەو مانگە هیچ بڕهاندانێک نهاتوو بۆ ئێمە بەم ڕۆنا بەم ڕۆ بەم ڕۆ هیچ هاندانێک بۆ ئێمە سەرف نەکرا وەکو باسەکرێ ئەڵێن بەشێک لەم کارمەندانە لە دەرەوەی شار دێن یاخود حاڵ و گوزەرانیان وەکو پێویست نییە ئەم حاڵەتانە تا چەند کێشە بۆ کارمەندەکە دروستەکە کە نەتوانێت وەکو پێویست ئیش بکا لەو شوێنە یاخود بۆ نمونە ئێستا دەبینین لەبەر ئەوەی فشاریان بۆ هاتووە چەند مانگێکە پاریان وەردەگرتووە هیچیان بۆ سەرف نەکراوە وازیان لە ئیشەکەیان زۆر ڕاستە ئێمە چەندین برادەرمان هەیە لە. قەزاکانەوە دێ من کەس ناسم لە پێنجوێنەوە دێ لە پێنجوێنەوە دێ پێنجوێنەوە دێ لێرە خەفارەت ئەگرێ باشە هیچ بڕە پارەیەکی نیە یعنی لەسەر گیفانی خۆی دێ لێرە خزمەتی نەخۆشەکە بەڵام حکومت ئەوەنە بێباکە هیچ بڕە پارەیە نادامەوە دههزار چی یعنی ئەم دههزارە ئەگەر بدرایە بۆ باش بوو لەوانەیە مەسرەفێکی هاتوو چۆکەی یاخود نان خواردنەکەی پێ بکردایە باشە بەڵام ئەم بڕە پارێشی پێ ڕەوا نابینێ بەڕاستی ئەمە کاریگەریی زۆرەکاتە سەرکەند کەرتی تەندروستی کاریگەری زۆری هەیە لەسەر ئەو نەخۆشانەی کە لە چاودێری وردا من عنی زیاتر قسە لەسەر چاودێری ورد دەکەم لە هەموو جیهانە چاودێری ورد پێویستە ئەو کارمەندەی کە دەوامی پێەکەی بۆ چاودێری ورد باشترین خزمەت کرێ باشترین خزمەت کرێ بۆ ئەویش خزمەتی بۆ ئەوی ئەویش خزمەتێکی باش پێشکەشی نەخۆشەکە ینی هاونیشتیمانی لەژێر دەستیەوە لەو بە تەئکید یعنی بەڕاستی من ئەم شەو لە ژوورەوە بووم بەزەیەکی زۆر زۆرم بەسەر بەم نەخۆشانەیە دێتەوە یعنی مرافقی تایە هیلاک بوو یعنی هیچی پێ ناکرێ بەڵام من ئەگەر یعنی هاوکاریم بکرێ یان دەوامم بۆ ڕێک بخرێ بە باشی دەوامێکی کەم بکەم لەو لاشەوە مادیەکەم باش بێ ئەتوانم خزمەتی نەخۆشەکە بکەم باشە بەڵام مرافقی تایە مانگێکە لێرە لای نەخۆشەکەیەتی باوەڕکە چوومە لای سێرگەم بەلای نەخۆشەکەەوە خەوی لێکەوتەوە خەوی لێکەوتەوە ئەی توانای نماوە بێزار بووە بەڵام من کارمەند ئەگەر لە هەفتەیەکە دەوامێکم هەبێت توانم سەیتەریم هەیە بەسەریا خزمەتی ئەتوانم بکەم بەڵام مرافقیان ناتوانێت. ئێمە چەند داواکاریەکمان هەیە سەرتامێ بەڵام هەر لە سەرەتای کۆرۆناوە یەکەم کەس کە داخڵ بۆ لە کۆرۆنار خۆبەخش خزمەتی کردووە ئەمە یەکەم جار نییە چەندین جارە کە ئەو پڕەهاندانی کە دابین کراوە بۆ خۆبەخشەکان دوا کەوتووە بەڵام لە کۆتاییدا دراوە. ئێمە چەند داواکاریەکمان هەیە یەکێ لەوانە کە پارەی ئەو چوار مانگەی کە بڕاوە کە هێشتا نەیانداوە بە زووترین کات بۆمان بنێرن و هەروەها لە مانگەکانی داهاتووشە لە کاتی خۆیان ئەو بڕە پارەی کە هەیە بۆمان بنێرن. لە پێشووترا هیچ بەڵێنێکیان پێداون کە داواکاریتان جێبەجێ بکەن یاخود بەڵێنان پێ نەداون پێداون و جێبەجێیان نەکردووە تا ئێستا؟ هەتا ئێستا هیچ شتێکیان نەوتووە تەنها ئەڵێن کە پارەکە هاتووە بەڵام موافقە ناکرێت ئەمە جێی پرسیارە بۆچی موافقە ناکرێت ئەوە نازانین و پێویستە کە سەرۆکی ڕیاسی تەندروستی سلێمانی بێتە سەرخەت وەڵاممان باتەوە بزانین بۆچی ئەم پارەیە سەرف ناکرێت. ئێوە تاکەی بەردەوام لەسەر ناڕەزایەتیەکان و ئایا هیچ کەسێک هاتووە بەدەم با بڵێن ناڕەزایەتەکانەوە قسەتان لەگەڵا بکە بەڵێن شتێکتان پێ بدە؟ ئەوەی ڕاستی بێ لە دوێنێوە دکتۆر هێرش هاتوو قسەی بۆ کردوین کاک هاوژینیش هاتوو قسەی کردووە بەڵام پێویستەکە سەرۆکی ڕاستە قسەکە وەزیری تەندروستی قسەکە بۆمان ئەم کێشەیەمان بۆ حلکات بەڕاستی ئێمە دڵمان ژانەکە کە نەخۆشەکانمان بەجێهێشتووە ئەوانش هەموو کەسوکاری ئێمەن هەموو عیلەی ئێمەن زۆر زۆرمان بەلاوە ناخۆشە کە ئێمە لێرن بەڵام چارمان نییە چکە چەندین مانگە خزمەتیان نەکەین بەڵام ئێمەش چارمان نیە چەند مانگ بە بەلاش ئەونە داوامان کردووە ئیتر پێویستە کە حەقی خۆمان بدەنێ. تا ئێستا ئەو مەعاشە یانی ئەو چوار مانگە بێ دوا کەوتووە زۆر زۆر بە بێ باکانە سێ مانگ چوار مانگ دواکەوێ ئینجا ئاگاتە دەستمان. حکومەتی بەناو هەرێمی کوردستان گوناحە بڵێ حکومەت یانی پێیان ڕەوا نابینی ڕۆژی دە هەزاریان بۆ سەرف بکا. بەڕاستی ئێمە دڵمان ژانەکا کە نەخۆشەکانمان بەجێهێشتووە ئەوانیش هەموو کەسوکاری ئێمەن هەموو عایلەی ئێمەن. لە سای هەشتای ئەم ئەم بەر و ئەو بەریش هەردوو خەستخانەکە لە سای هەشتای خۆبەخش بەڕێوەی ئەبەن. تا چەند نەبوونی ئێوە لە ژوورەوە کێشە و گرفت بۆ نەخۆشەکان دروست دەکات تا چەند کێشە و گرفت بۆ نەخۆشخانە و ئیداری نەخۆشخانەکە دروست دەکات؟ پێنج مانگە هاندانەکەمان وەرنەگرتووە. بەجدی نەخۆشەکانیش پێویستیان بە ئێمە و ئێستا ئێمە زۆر بەمان لە ژوورەوە نین ینی هەم زەرە لە ئێمە درێ هەم زەر لە خۆشیانە درێ لە نەخۆشەکان پێنج مانگ هیچ بڕەهاندانێکتان وەرنەگرت؟ بەڵێ باشە هیچ بەڵێنێکیان پێ نەداون نەهاتوون بەدەمتانەوە داواکاریەکانتان بەڵێنتان پێ بدەن بۆتان جێبەجێ بکەن؟ وەڵی ئەڵێن جێبەجێ کرێ بەس هیچی جێبەجێ نەکراوە. باشە وەکو باس دەکرێ ئەڵێن بەشێکی زۆر لەم کارمەندانە لە دەرەوەی شار دێن پێویستی بە مەسرەف و بە هاتوچۆ و بە کرێ هەیە ئەمە تا چەند کێشە و گرفتی بۆ ئەو کارمەندانە وەکو ئێوە دروست کرد؟ وەڵای تر ئەوە ئەونەی تر ئەرکە خاتە سەر کارمەندەکان چکە هەنێکیان هەیە ئەگەر لە دەرەوەی شار بێ ئەتر ناتوانێت بڕاتەوە داوامەکەی لە هەفتەیەکا بێ بۆ منە سێ ڕۆژ بێ ئەبێ لێرە بمێنێتەوە لە شوقە بمێنێتەوە یا لە خانوە بمێنێتەوە ئەونەی تر بارگرانی بێ بۆ سەر کارمەندەکان. بێگومان ئێمە ناڕەزایەکانمان دیارە لەبەرئەوەیە کە لە مانگی نۆ ئێمە مووچەمان وەرنەگرتووە بڕێک پارەی هاندانمان هەیە و ئەوان هیچ چاویان لە هیلاکی ئێمە نییە ئەو بڕە پارەیەمان نایەنێ. چونکە ئەوە حەقی ماندووبوونی خۆمانە بە جدی چونکە ئێمە خزمەتێکی واکەین بە نەخۆشەکان بڕوا ناکەم یانی کەس ئاوا خزمەت بە نەخۆشەکان بکا. کە هاتوون دەرەوە بایکۆتان کردووە تا چەند لەناو نەخۆشخانەکانە کێشە و گرفت بۆ نەخۆش و کەسوکاری نەخۆشەکان دروست دەبێت؟ کێشەیەکی زۆر دروست دەبێت لەبەر ئێستا کارمەندەکان هەمووی چۆڵیان کردووە بڕێکی کەم کارمەندمان ئەویش عەقدەکانن بڵێین زانکۆکانن چونکە ئێمە هیچ حسابێکمان بۆ ناکرێت لەبەر ئێمە پەیمانگاین یعنی ئەگەر پەیمانگە هیچ حسابی بۆ ناکرێت حەقە پەیمانگە دابخرێ بۆچی یعنی خەڵک بخوێنێ ئەگەر پەیمانگە هیچ بەڵێنێکیان پێداون یاخود لە پێشووتر هاتوون بەدەم بەڵێن هاتوین بەڵێنەکانیش ئەوەیە کە دامەزران ئەتوانین بڵین بە عەقد دابنرین و بڕێک پارەی هاندانمان هەیە ئەبێ ئەو پارەیە وەربگرین بەڵێنەکان ئەوان کە پێمان دراون بەڵام هیچیان جێبەجێ نەکراونەوە بەڵێنانە. چەند مانگە پارەیان پێنەداون یاخود ئەو شتێک کە بەڵێنیان دابوو نەیداون؟ هەر لە سەرەتاوە نزیکەی دوو ساڵە خۆبەخشێکین لە کۆرۆنایە ئەو پارەیە هیچ بە ڕێکوپێکی نەدراوە یعنی دوو مانگ دواکەوێ سێ مانگ دواکەوێ چوار مانگ دواکەوێ ئێستا ئەم پارەیەش لە مانگی نۆ ئێمە هیچمان وەرنەگرتووە تقریبا مانگی نۆ بەڵێ پارەمان وەرنەگرتووە دواکەوێ. سڵاوت لێ بێ. سڵاوت بەخێر بێت. جەنابت لەسەر داواکاری کارمەندەکان و خۆت چی ئەڵێی؟ ئەگەر ئەو title ە بخوێنیتەوە نووسراوە جەنگاوەرانی کۆرۆنا بێ هیوا مەکەن ئەو کاتێک کە من وەکو کارمەندێکی خۆبەخش کە وەکو خۆبەخش لە خەستخانەکانە ئیشمان کردووە زۆر کارمەندی تر هەبووە کە داوامەکەی ناکرد ئێمە و فەراخەمان پڕەکردەوە ڕاستە بەڕاستی کە خۆبەخشی کارێکی بە جدی هەڵەیە لەم وڵاتی ئێمە بەڵام بۆیە کە بەڕاستی ئەو عیلمەمان کە پێیە بیریشمان نەچێتەوە هیوایەکمان هەیە کە لێرە هەرچەنە لە تاعیناتی حکومیە کە هیچ کە هیچ هیوایەک نییە بەڵکو لێرەوە بتوانین ئێمە هیوایەکە بە لە شوێنێکی ترەوە شوێنێکمان ینی بژێویەک دابین بکەین ئیشێک بکەین و هەروە ماوەی چوار مانگە کە هیچ پارەیەکی هاندانی کۆرۆنا نەهاتووە مشتە حەقی خۆمانە کە لێرە داوای مافی خۆمانان بکەین چوار مانگە هیچ شتێکیان پێ نەداوە نەخێر باشە ئەمە ئەم بایکۆتەیەوە تا چەند کێشە و گرفت بۆ نەخۆشخانەکان دروستەکە وەکۆزانین بەشێکی زۆری بەڕێوەبردنی نەخۆشخانەکان خۆبەخشەکان یان با بڵێم کارمەندانی وەکو ئێوە بەڕێوە بن ئەمە تا چەند گرفت دروستەکە بە تەکیدی گیر و گرفت دروستەکە ئەگەر ئێمە کارمەند نبین لە با بڵێین شوێن نەخۆشەکانە کە ئێمە عیلاجیان بۆ نەکەین و خزمەتیان نەکەین تەوان کە ئێمە بێنێ دەرەوە ئەوانیش هەر خۆیان نەمێنەوە تەوان گیر و گرفتی زۆر زۆر گەورەتریش دروست دەبێت چکە ئەم بەریشمان عینایە بەڕاستی ئەو نەخۆشانەی کە حاڵیان باش نییە لەم بەرن کە هەموو کارمەندان پێکەوە بێنە سەر جادە بە تەئکیدی کە گیروگرفتی گەورەتریشی لێکەوێتەوە. تا کەی بەردەوام بنیەوە لەسەر ناڕەزایەتی؟ هەتاو کاتەی ئەو حەقی خۆمان پێدرێ ئەمە داوای شتی زیایمان نەکردووە تەنها مافێکی سەرەتایی خۆمانە کە وەکو داش نەمەزراوین داشمان نامەزرێنن تەنها ئەمە وەکو یعنی بڕە پارەیەکی هاندانی کۆرۆنایە تەنها داوای ئەومان کردووە نە داوای زیاترمان نەکردووە. داواکاریمان لەسەر ئەمانەیە ئەو پێنج مانگمان بۆ سەرف بکەن و تر ئەگەر سەرفیش ناکەن ما بەردەوام بین لەسەر جادەی چۆڵی ناکەین جادەکە. پێنج مانگە هیچ هاندانی هیچ بڕە پارێکتان وەرنەگرتووە؟ نەخێر هیچ هیچ بڕە پارێکمان وەرنەگرتووە هیچ یعنی شتێکی زۆر زۆر کەمیشە شتێکی زۆر ڕەمزیە بەیانیان 10000 و تا سەعات دوو هەشت بۆ دوو تا هەزار لە دوو شەوە تا بەیانی 30000 شتێکی زۆر ڕەمزی یعنی بەشی ئەوە ناگاتەوە پێی بژێت ئەوەنە بەشی ئەوەی کا بڵێ شتێک ئەوەنە پارەیە شتێک لە گیرفانە بێ و تەواو بە نسبەت دەرەوە نییە بە نسبەت خۆبەخشەکانەوە. نەبوونی ئەم کارمەندە خۆبەخشانە لە ناو نەخۆشخانەکانە تا چەند کێشە و گرفت بۆ نەخۆشخانەکە بۆ ئیدارەی بۆ نەخۆشەکان بۆ دروستە وڵا زۆر زۆر دروستەکە لەسا نەوەی نەخۆشخانەکان ئەمی خۆبەخش بەڕێوە بەعنی هۆ تا نەوەدی خۆبەخشەکان خۆبەخش بەڕێ بابەرە شتێکی یعنی کەم کارمەندی ڕسمی تایە چونکە کارمەندی ڕسمی کەمە یعنی لە خەسەخانەکان ئەو بەهۆی مردن و بۆی ها نەخۆشیشتەوە ناتوان هەمویان زۆر داوام بکەن بۆی ئیجازیان پێ دراوە ینی تا ماوێت تا باشم ینی جێی ئەوان خۆبەخشەکان جێی ئەوانیان کردوەوە بە زۆری ئەوان داوامەکەن بەڵێ تا کەی لەسەر ئەم ناڕەزایەتیە بەردەوام وڵا تا بەردەوامی تر ئەم ڕۆژێ مێنە سەر جادەیە تر تا جوابمان هاتە حکومەت کەس هاتووە بە دەمتانەوە قسەتان بۆ بکا بەڵێنتان پێ تا ئێستا کەس بەس کاکاژین ئەڵێ تر ئەڵێ گەڵ حکومەتا قساکەین و وعدان پێین کە بۆتان جێ بەس تا ئێستا نازانم چەندێکی ڕاستە و چەندێک جوابانێنەوە تر ئەوەش حکومەت خۆی ئەزانێ کە باس کرا هەندێک لە کارمەندەکان دەڵێن بەشێک لەم کارمەندانە لە دەرەوەی شاریش دێن پێویستی بە مەسروف پێویستی بە با بڵێن کری هاتوچۆیە ئەمانە تا چەند بارگرانی لەسەر کارمەند دروست بەڵێ ئەوە شتێکی ڕاستی ینی زۆربەی کارمەندی خۆبەخش لە دەرەوەی هاتووە لە دەروی شاریان و لێرە ئەمێنە لەبەری کە زۆر سەرفیان نەکەن ینی کارمەندی وا بووە باوەڕ کە پێنج خۆبەخشی 5000 پێنەوە 5000 ماوەتێتی هەرەوەنا بەرگەی هاتوچۆکەم بگرێ و پارەکەم بێ تا شتێک وەرەگرم ئەمانەێ. یانی ئەو شتێکی زۆر زۆر ناخۆشە بە نیسبەت ئێمەوە. تیایەتی ئاستی بژێوی ئەوەندە خراپە پێویستی بە. خوا 5000 پێ نە بەخوا گا شایدم 5000 ماوەتێ وتمە قەینا شتی کەش تێمە ئەوە تۆ هاچۆکەی پێ بکە ئیتر دوای شتی کەش تێمە قەیچێک یانی ئا تا ئینسانی وای تیا کەسی وای تیا یانی بە تایبەتی زۆر زۆر گوناحن. خۆم کارمەندی خۆبەخشم تەقریبەن ساڵی زیاترە لەم خەستخانەیەم هیچمان بۆ نەکراوە ئێمە لە مختبەرا داوامەکەین هی تا ئێستا یەک شتمان بۆ نەکراوە ئەو هاندانێک کە بڕێکی زۆر زۆر کەمیشە ئەویشمان نایەنەوە تقریبا چوار مانگە ئەویشمان وەرنەگرتووە مانگە هیچ پارێکی هاندانیشان وەرمان نەگرتووە ئەوی تریش خۆ ئەو نەک ینی بڕێکی زۆر کەمە چونکە ئێمە لە تاقیگە داوامان کەمترە ئەڵێن ئەگەر بۆنە چەند ڕۆژ داوام کەن هەر چوار ڕۆژتان بۆ حساب مانگای چ لەزار بڕێکی زۆر زۆر کەمیشە ئەوەشمان نایە پێمان ئەمە ئێستا نەبوونی ئەم کارمەندانەیە وەکو جەناب دۆکۆم کارمەندانەی ئێرە تا چەند کێشە و گرفت بۆ نەخۆشەکانی ژوورەوە دروست لە سای هەشتای ئەم ئەم بەر و ئەو بەریش هەردوو خەستخانەکە لە سای هەشتای خۆبەخش بەڕێوەی ئەبەن. نەی خۆبەخشە. نەی خۆبەخشە زۆر بە کەمی کارمەندی ڕەسمی تیایە ئەوانەشی کە تیایەتی زۆربەی توانای نەماوە بە جدی زۆربەی توانای یانی ئەوی زۆربەی ئیشەکان ئێمە ئەیکەین ئەگەر بۆ ئێمەی تیا نەمێنین زۆر زۆر کێشەی تیا دروستە بە هەردوو خەستخانەکە. باشە ئێستا ئەو داواکارانەیەوە کەس لایەنی پەیوەندیدار کەس هاتۆ بەدەمتانەوە لەگەڵتانا قسە بکا بەڵێنێکتان پێ بدەن؟ نەوەڵا تا ئێستا هیچ بەڵێنێکیان نەیاوە. هەر ئەڵێن بودجە نەماوە نازانم پارە سەرف نەکراوە تر نازانم بڕوا ناکەم هیچ شتێک. ئێوە وەکو ئەو هاندانەی پێتان درێ لەسەر وەزارەتی تەندروستی یاخود وەزارەتی دارایی ئەبێ بۆتان سەرف بکەن؟ وەڵایی وەزام لەسەر وەزارەتی تەندروستیە نازانم زۆر زانیاریم لەسەر نییە بەس وەزام لەسەر وەزارەتی تەندروستیە. بەرپرسانی وەزارەتی تەندروستی کەسیان ئەمڕۆ نهاتوون بۆ لاتان یان پێشووتر قسەتان لەگەڵ؟ دوێنێ هاتن بەس ئەمڕۆ کەس نەهاتووە بەس دوێنێ. ئێوە تاکەی بەردەوامن لەسەر ئەم ناڕەزایەتیە؟ وەڵایی تاکو ئەگەین بە مافەکانی خۆمان. بەڵێ بەردەوام بین تاکو گەین مافکانی خۆمان چکە بەس ئێمەش ناتوانین بەبێ پارە هەموو داوام بکەین و هەمووی زۆربەی تیا لە دەرەوەی شارۆ هاتووە زۆربەی هەنێکی تایە ئەنی بەس لەبەر پارەکە هاتووە فەقیرە هاتووە لێرە شتێکم بۆ سەرفەکرێت یوا تیا بە دوو هەفتە ناڕواتەوە بۆ ماڵەوە ئەڵێ شتێکم بۆ سەرفەکرێت لێرە بەس ئەوەش نەماوە هاتوچۆ و مەسروفاتیشی لەسەر هەمووی لەسەر خۆیەتی بەڵێ. تا ئێستا ئەو مەعاشە یانی ئەوە چوار مانگە بێ دوا کەوتووە زۆر زۆر بە بێ باکانە سێ مانگ چوار مانگ دواکەوێ ئینجا ئاگاتە دەستمان. حکومەتی بەناو هەرێمی کوردستان گوناحە بڵێی حکومەت یانی پێیان ڕەوا نابینی ڕۆژی دە هەزاریان بۆ سەرف کا. بەڕاستی ئێمە دڵمان ژانەکا کە نەخۆشەکانمان بەجێ هێشتووە ئەوانیش هەموو کەسوکاری ئێمەن هەموو عایلەی ئێمەن. لە سای هەشتای ئەم ئەم بەر و ئەو بەریش هەردوو خەستخانەکە لە سای هەشتای خۆبەخش بەڕێوەی ئەبەن. بەڵێ ئێمە وەکو خۆبەخشەکان ئێمە زۆرینەمان لە خەستخانەکانە ئێستا هەموومان خۆبەخشین هیچ کارمەندێکی ڕەسمی تەنها یەک دوانێک ماوە یعنی ئەگەر لە هەفتەیەکا ڕۆژێک داوام نەکەین یعنی زەرەرێکی زۆر زۆر ئەکەوێتەوانێ و ئینجا هیچ هاندانێکیشمان نەماوە لە ئێستاوە ئێمە تەقریبی پێنج شەش مانە هیچ هیچ هاندانێکمان نەماوە. چەند مانگە ئەو هاندانەتان بۆ سەرف نەکراوە؟ بەڵێ تەقریبەن لە مانگی هەشتاوانێ نەماوە. مانگی هەشتەوە تقریبا چوار بۆ پێنج مانگە هیچ پارێکتان بۆ بەڵێ هیچمان بۆ سەرف نەکراوە. کارمەندی خۆبەخش بەم حاڵەتەوە مەسروفی ئەوێ هاتوچۆ هەندێکیان وەکو باس دەکرێت لە دەرەوەی شارەوە دێن ئەمە ینی قورس نییە بۆ کارمەندێک بەبێ ئەوەی پارێکی بۆ سەرف بکرێت بەم شێوازەش مەسروفیش بکە دەوامی چی بێ بەرەوەڵا زۆ زۆر قورسە ینی هەندێک کەس هەیە زۆ زۆر پێویستی بۆ هاندانەیە کە وەریەگرت ینی وا هەبوو ینی بەس بۆ ئەوە ئەهات ئیشەکەشی زۆ زۆر بە جوانی ئەکرد بەڵام ئیتر کە ئەوە نەما هەمووی سارد بۆ لێی یعنی ئێمە زۆر زۆر زەڕورین بەوە. باش ئێستا نەخۆشەکان لە ژوورەوە لە نەبوونی ئەوەیە کێشە و گرفتیان بۆ دروست نابێ کێشەی تەندروستیان کێشەی جەستەیان بۆ دروست نابێ؟ بەرەوەڵا زۆر زۆر دروستە بێت یعنی جاری وایە ئێستا هیچ ماوادێکیش نەماوە لە خەستخانە یعنی ئەبێ هەمووی بچێتە دەرەوە بیکڕێ دەرمانیش نەماوە؟ دەرمانیش هیچ هیچ نەماوە یعنی نەخۆشێک ئەبێ بچێتە دەرەوە هەندێ فەحسیش هەیە لە دەرەوە ئەیاننێرینە دەرەوە بیکەن. لایەنی پەیوەندیدار کێ هاتووە بەدەم داواکارییەوە؟ وەڵای تا ئێستا کەس جوابی ناینەتەوانە. پێشووتر هیچ بەڵێنێکیان پێ نەداون کە سەرڕای هاندانەکە شتی دیکەتان بۆ بکەن؟ نەوەڵا هیچ ینی پێشتر چەند ڕێکخراوێک هاتن چەند کەسێکیان کرد بە گرێبەست بۆ ماوەی دوو مانگ بەڵام ئەوەش ئێمەی نەگرتەوانێ ئیتر ئێمەش لەوەش بێ بەش بووین یعنی ئێ تاکو ئێستا هیچ هیچمان بۆ نەکرا. تاکەی بەردەوام بن لەسەر ناڕەزایی؟ تاکو جوابمان نەیرێتەوە بەردەوام. بەڕێزان ئەوەی کە بینیتان ناڕەزایەتی کارمەندانی خۆبەخش بوو کە لە نەخۆشخانەکان دەوامیان ئەکرد ئەوان باسیان لەوە کرد ئەو کاتەی کە خەڵک هەمووی لە کۆرۆنا دەترسا ئەوان خۆیان خستۆتە بەر مەترسی کە هەم مەترسی بۆ گیانی خۆیان بۆ خێزانەکانی بۆ چواردەوریشان دروستە کرد بەڵام ئەمان خۆبەخشانە خزمەتی نەخۆشەکانیان کردووە ئەو کاتە بەڵێنی نەک ئەم پارەی هاندانە بەڵێنی دامەزراندنیان پێداون بەڵام جگە لەوەی ئێستا وەکو باسێکن دانەمەزراون، ئەو پارە هاندانەیش کە بەڵێنیان پێدراوە نزیکەی چوار بۆ پێنج مانگە هیچ بڕە پارەیەکیان وەرنەگرتووە، ئەمەش وای کردووە کە ئەمان ناڕەزایەتی دەرببڕن لای ناو نەخۆشخانەکان چۆڵ بکەن کە لە ئێستایا بەشی چاودێری وت زۆربەی نەخۆشخانەکان یاخود نەخۆشەکان پێویستی بەم کارمەندانە هەیە و نەخۆشەکانیش پێویستی بەمان هەیە بۆیە داواکار بوون هەرچی زووە لایەنی پەیوەندیدار ئەگەر وەزیرە ئەگەر هەر کەسێکە کە ئەو بڕیاری ئەمانی بەدەستە بێتە سەر خەت بۆ ئەوەی مەترسی لەسەر گیانی ئەو نەخۆشانە دروست نەبێت و ئەمانیش بچنەوە ژوورەوە و بتوان خزمەتیان بکەن. بەرنامەی ئەمجارەی مایکی پەیام کۆتایی هات. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان دەسپێرم. خواتان لەگەڵ.